نابێت قەیرانی غاز دەستێمانی دروست بێت کە خۆی غاز دەستێمانی بۆ هەموو کوردستان و ناوچەکە بەرهەمهێنرێ وەڵامدانەوێکی باشیان هەبووە و ئێستا چەندین وێستگەی پێدانی غازمان هەیە کە ئۆتۆمبیلەکانیش غاز بەکارهێنن بە شێوەیەکی سروشتی ئیشەکەن و ئێستا ئەگەر خۆتان بچنە گەڕەکەکان غاز بە گەڕەکانە ئەگەڕێ و نەمانیشتووە وەکو شوێنەکانی تر بە هیچ شێوەیەك نرخی فرۆشتنی بطڵی غاز بۆ ماڵان گران ببێ بەردەوام لە قسەکردنین و من دوێنێ لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان قسەم کردووە بۆ ئەوەی ئەو کارگانەی چ خۆیان ڕەسیدی غازیان هەیە لە کەرکووک و خوارەوە غازەکانیان بێنن چ ئەوانەی خوازیارن لە شوێنی ترەوە غاز بێنن بۆ سلێمانی ئێمە هەموو کارئاسانیەکیان بۆکەین و نووسراوی فەرمیمان کردووە بە لایەنە پەیوەندیدارەکار کە هاوکاریان بن بۆیە بە هەموو ڕێگایەك ئێمە هەوڵی زیادکردنی قەبارەی غازی سلێمانی ئەین و لە ئیستایەکە من قسەکەم چ نیسبەتەکە زیاکراوە چ ڕێگەکراوەتەوە بۆی هەر خۆشەویستێک وەلا هیچ کاتێک ئێمە و کویداری سلێمانی ڕێگریمان نەکردووە بە هیچ شێوەیەك بەڵام کاتێ لە وەرزی هاوینەوە چینە وەرزی زستان لەبەرەی لە هاوینە بەکارهێنانەکەی کەمە لەو قۆناغی پەڕینەوەیە گرفت دروستە بێ بۆ ئەمەش تاکە شاری لە عێراقا کە عەبا عەمباری خەزنکردنی غازمان دروست کردووە کە توانای هەڵگرتنی غازی هەیە ئەوەی لە هاوینیش هەیە نایاڵین بە هەدەر بچێت لەو شوێنانەیە تاخ دەکرێ بۆی جارێکی تر بخرێتەوە بازاڕ لە کاتی پێویستی ئێستا وڵاتانی پێنجوێن هەر لەسەر شەخامەکان ماونەتەوە لە دوێنێەوە باز دەوە دەکەن ئەو نەوتە وەرناگرن بۆ نرخی کە ئێستا حکومەتیان داتێت نوێترین هەوڵی ئێوە یان قسەکردن لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانە چی بووە وەڵامی ئەو هاوڵاتانەی ئێستا لەسەر شەخامن چییە لای پارێزگای سلێمانی ئەو نەوتەی کە دیاری کراوە بە کۆبوون دابەشەکرێ نرخەکەی لە وەزارەتی سامانە سروشتیەکانەوە بۆ نرخی ئێستا دیاری کراوە ئێمە لەگەڵ حکوومەتی ئیتیحادیە و لەگەڵ حکوومەتی هەرێم و بەتایبەتی وەزارەتی سامانە سروشتیەکانە لەگەڵ بازرگانەکانمانە لە هەموویانە لە هەوڵاین بەڵام ئەم بابەتە ماوەی دوو ساڵە چۆتە وەزارەتی سامانە سروشتیەکان لە حکوومەتە خۆجیەکان نەماوە چه ڕەسیدی سوتەمەنی بە هەموو جۆرەکانیەوە چه ئەو پەیوەندی کە حکوومەتی هەرێم لەگەڵ ناوەندا ئەیکا بۆیە بەڕاستی ئەبێ هەموو داخوازیەکانمانەوەیە کە وەزارەتی سامانە سروشتیەکان بتوانێ نەوتی پێویست چ نەوتی خاو بۆ پاڵاوگەکان دابین کابۆی نەوتی سپی بەرهەم بێنن چ ئەو قەبارەیە لەگەڵ حکوومەتی ئیتیحادی زیاد بکا چ ڕەسیدی سوتەمەنی کە بازرگانەکانی هێنن ئیجباریان کا کە بڕێکی زیاتر لە نەوتی سپی بێن دکتۆر قسەکەش دووبارە بە سەرەتا لێرە نەبوو هیچ ئاماژەیەک نەبوو پێشتریان ئێستا من لە بەڕوولاتی نەوت و قازاکانی سلێمانی بوومە قسەی سلێمانیش زیادکراوە ئاماژەیەکە بێ بڵێن کە سارد و سەرمازیایی ینی هات بە سروشتی خواست لەسەری زیاد دەبێ بەکارهێنان زیاد دەبێت چونکە ئیستا نەوتی زۆر زۆر گرانە خەڵک غاز ئەکا بە ئەلتەرنایتیڤی نەوتیش بەکاریە هێنێ بەڵام ئێمە چ لەگەڵ کۆمپانیەکەیە چ لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکانە چ لەگەڵ حکوومەتی ئیتیحادیە و لەگەڵ بازرگانەکانیشا قسەمان کردووە لەگەڵ کارگەکانی غازیش کە ئەم پێویستیەی کە هەیە دابین بکرێ بە هیچ جۆرێک نابێ بێڵین قەیرانی غاز لە سلێمانیا دروست بێت. دکتۆر باسی لە شوێنی ئەمبارکردنی غاز کرد. ئەو شوێنە چەند غاز ئەمبارەکە و لە ئێستادا ڕێ چەندمانە؟ لە چەند شوێنێگەمانە بەتایبەتی لە پیرەمەگرون کە توانای خەزنکردنی قەبارەیەکی گەورەی غازی بۆ زیاد لە پێداویستی شەش مانگی سنووری پارێزگاکەمان هەیە و لە بازیان هەمانە لە ڕێی عەبەت هەمانە لە چەند شوێنێکی تر هەمانە و ئێمە ئومێد دەکەین کە هەموومان هاوکار بین لەوەی کە باردۆخێکی وایەتە پێشەوە بتوانین بەشێک بین لە چارەسەر و خۆتان ئەتوانن بگەڕن بە دوای ئەوەی کە ئەم کێشەیە چەند کێشەیەکی ڕاستەقینەی لە سلێمانی دکتۆر لە کارگەکان باس دەوە دەکەن کە سلێمانی پێویستی بە 400 تەن هەیە لە زستانە بەڵام ئێستا 260 هەیە دانەغازیش باس لە بەرزبوونەوەی ڕێژەی غاز دەکات ئەم ڕێژەکەمە بۆ دێتە سلێمانیەوە بۆچی 400 تەواو نایەتە سلێمانیەوە کە وەکو خۆیان باسی دەکەن بەڕێزم ئێمە بە ئێوە ئەڵێین بچن بە شێوەی بنکۆڵکردن ئەوە فولکەی مامە ڕیشەیە گەڕەکەکان هەن کارگەکان هەن بزانن بە فعلی ئێمە ئیستا ئەزمەی غازمان هەیە نرخی بطڵی غاز گران بووە پێداویستی غاز دابین نەکراوە نەک ئەوەی کارگەیەک یا بازرگانێک کە غاز ئیستا لە بازاری نێودەوڵەتی زۆر زۆر گران بووە لە وڵاتانی ئەوروپا هەر نەماوە هەر کەس ئەیەوێ ئەو قەبارەی هەیەتی زۆری بیتێ بەشێکی لێ هەڵگرێ یا بیا بە وێزگەکانی سوتەمەنی یا بیا بە سیتیەکان یا بینێرێتە دەرەوەی کوردستان ئێمە چ ئێمە چ قایمقامیەت چ لیژنەکانی قایمقامیەت چ نەوت و کانزاکان چ ئاسایشی ئابووری ڕێگرە بین و چاودێری بازرگانی ڕێگرە بین کە بەشی غازی ماڵان ببرێتە سێکتەری بازرگانی ئێمە لە لەو 11 بەشەی کە بۆمان هاتووە
پیداویستی پر کردوی نتوا پیداویستی خلچی پر کردو اتوا نگوی بازرگانی حزکا چن غازی بینه اما دوشتی جیاوازن و امبرانه وزارت سامانه سروشتیکان دیاری کردون بگفتو گو لگل کمپانیا که ام قباری من برس کردو اتوا با دوانزا لگل یا لگفتو گو این بوی بیگینی نه پانزا گرنگ اوه ایمان اصر خواستی هاولاتیان ایجاکین نایالین اوه هاولاتی پیویستیتی گرفتی با درست.